ئەوەکە پشت هێزەکەی پەلاماریکی هێنەنا ئیسا بەپی ئامارەکانی ساڵی 2016 سەدیکە ڕۆژنامەنووسانی کوردستان 45 حاڵەتی پێشلکردن بەرامبەر 80 ڕۆژنامەنووس تۆمار کراوە، بەڵام لە ساڵی 2017دا ڕێژەکە بۆ سێ ئەوەندا بەرز بووەتەوە. لە کۆنگرێکی ڕۆژنامەنووسیدا خۆشناوت زەمیل، ئەندامی ئەنجومەنی سەدیکە ڕۆژنامەنووسانی کوردستان، ڕایگەیاند هۆکاری زیادبوونی پێشلکارەکان بەرامبەر بە ڕۆژنامەنووسان ململانی سیاسیە. ساڵ 2016 45 حالات بوون بەرامبەر 80 ڕۆژنامەوانان، تەنی ئەف حالەتە مە هەبوون ساڵ 2016. ساڵ 2017 ئەف حالەتە 2-3 زێدە بووە بەرامبەر 2016، کوت بتە 137 حالات یەت پێشلکاریە بەرامبەر 230 ڕۆژنامەوانان و دەستگەهێت ڕەگاندن. سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش بریتیە لەو هێزانی کە حکوومەتیان پێکهێناوە، واتە ئەوانە تەنها دوو ناوی جیاوازندەنا یەک بەرن یەک شێوازە، بۆیە تاوەکو ئێستاکە و پێشلکاریانی بەرامبەر ڕۆژنامەنووسان دەکرێت جگەلەوەی لە ناوێک تۆمار دەکرێت زیاتر نییە، و بەدەیان دۆسیە بەکراوەی ماونەتەوە. ڕۆڵی لایەنە پەیوەندیدارەکان لەو بوارەیە زۆر زۆر لاوازە، یاخود بەپی پێویست نییە بەتابێت ڕۆڵی سەندیکای ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان کە دەبینین بداخۆ تاوکو ئێستا بەپی پێویست ڕۆڵی خۆیان نەگێڕاوە. دیارامەش پەیوەندیدارە بەوەی کە ئەو سەندیکای تاوکو ئێستا دەتوانین بڵێین سەندیکایەکە بە حزبی. بەپی ئامارەکەی سەندیکا ساڵی ڕابردوو 137 حاڵەتی پێشلکاری بەرامبەر بە 230 ڕۆژنامەنووس ئەنجام درەوە، بە بەراورد بە ساڵی 2016 ڕێژەکە زۆر هەڵکشاوە. بەتایبەت لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبر کە لەلایەن هێزە عراقیەکان و حەشدی شەعبی لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیداریی هەرێم چەندی پێشلکاریان بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەنجام داوە. پێشلکاریەکان لە 2017دا تیرۆر 3 حاڵەت، خۆکوشتن 1 حاڵەت، شەهیدبوون 2 حاڵەت، داخستنی کەناڵ 5 حاڵەت، گرتنی ڕۆژنامەنووسان 20 حاڵەت، بریندربوون 5 حاڵەت، لێدان 25 حاڵەت، ڕێگەنەدان 54 حاڵەت، هەڕەشە لێکردن 15 حاڵەت، سوتاندنی بارەگا 2 حاڵەت، تاڵانکردن 5 حاڵەت. بەرزبوونەوەی ئاماری پێشلکاریەکان بەرامبەر بە ڕۆژنامەنووسان بۆ سێ هێندا لە کاتێکدایە تۆڕی میدیای گۆڕان پشتی شێری لەو پێشلکاریانە بەرکەوتووە و بەردەوام ڕێگری لە کاری پەیامێری و ڕۆژنامەنووسەکانی بەتابێت لە سنووری هەولێر و دهۆک دەکرێت و لە خۆپشاندانەکانی ئەم دوایەشدا جگە لە سوتاندنی نووسینگەی لە کۆیە 5 ڕۆژنامەنووسی کەناڵەکەش لە چەمچەمان و هەڵەوزە و سەید سادق و قڵازیە و ڕانیە ریشیان کراوەتە سەر و ڕێگری کارکردنیان لێکراوە. هەژارە نۆرکی ێنێن هەولێر.